ئەوە کێیە؟ زیتەڵە منم تەوارم. ئەی گیان تەواری هاوڕێم ڕاوەسە ڕاوەسە ئێستایم. دەی دەرگاکە بکەرەوە. چۆنی؟ چۆنی زیتەڵە؟ چۆنی دراوسێ ئازیز دەنگ و باس؟ زۆر بیرمە کردی چۆنی دەنگ و باسێ؟ ئەی گیان وەڵایی تەوارە زانی منیش زۆرم بیرە کردی. منیش زۆر زۆر. زۆر دەمێکە شەوی بەراتیشە پیرۆز بێ. لە تۆش پیرۆز بێ. ئۆ ئۆ بە بۆنەی بەراتەوە ئەوە جوان خۆ گۆڕیوە. جوانە جلەکانم زیتەڵە؟ هەر زۆر هەر زۆر زۆر کوڕە تۆ زۆر جوان خۆتە گۆڕی ئەزانی ئەی جلەکانی من جوانە جلەکانی تۆش زۆر زۆر جوانە تەوارگیان منیش وتم با بە بۆنەی بەراتەوە منیش پۆشاکەکانم جیاواز بێ جوانن زۆر جوانن پیرۆزمان بێ زیتەڵە سپاس لە تۆش پیرۆز بێ ئەنجا با چکلێتەکەی خۆشمە بۆ بێنم لێرە دامناوە وە من ویستم پێش تۆ چکلێتێ بەمێ ئای تەوارگیان هەڵگرە دەست خۆش بێ دەست خۆش زۆر سپاس تۆش نوقڵەکەی من هەڵگرە دەست خۆش. ئافەرین تەوار گیان ئاو پەنجەرەیە ماڵەکەشی زۆر تەواو جوانە زیتەڵا زانی ڕاستیتە پیرۆزێ بێ. زۆر سوپاس بە قوربانم ئێ تەوار بەڵێ. ئەرێ ئەو کورسیانە چییە بۆ لەویا داوناوە؟ ئا ئەوە زیتەڵە من دامناون بۆ هاوڕێکانمان لەبەرەوەی ئەمڕۆ هاوڕێ جوانەکانمان دڵنیام کە سەردانمانەکەن پێمان وتون کە ئەمڕۆ ڕۆژی پێنجشەممەیە و هەموو ساڵێک لە پانزەی شەعبانە ڕۆژی بەراتە شەوەکەی بۆی ئیسە من زوو نانم خواردووە و هاتووم بۆ ئەوەی کە مناڵەکانیش ببینم جا چاوەڕێیانەکەم تۆش چاوەڕێیانەکەیت؟ ئەرەوەڵا ئەمشەو شەوی بەراتە شەوی خۆش و خەڵاتە وا مناڵان ئەگەڕێن هەی دەست بە دەرگاوە ئەنێن تۆ گۆرانی ئەزانی بەراتە شەوی خۆش و خەڵاتە ئەرەوەڵا زیتەڵە بیرم ماوە ئینجا ئێمە لە تەمەنی هاوڕێکانمانە پێکەوە ئەمانوتەوە و بە کۆمەڵ ئەڕۆشتین لە دەرگامانەیە پێم خۆشە مناڵەکان کە هاتم بزانم ئەڵێن چی وەکو ئێمە شتێکمانەوت بزانم ئەوانی ژەیڵێنەوە ئەدی بەبزین کاتە با چاوەڕێکین زیتەڵە بزانین تاکەی یەم بۆ لامە زۆر باشە لێرە دانیشم باشە دانیشە بەراتیک دیڵەکانیش زۆر جوانە زیتەڵە. ڕاست دەکەی زۆر سوپاس ئەو منیش خۆم ڕازانومەتەوە لەگەڵ گورجگۆڵی باوکمە. ئێ زیتەڵە؟ شیرینیەکەمە خوارد یان دوایی خۆی؟ وەڵا دوایی ئەیخۆم چونکە نامەوێ هەمووی بەیەکەوە بخۆم. ئافەرین دوایی دانە کلۆرە. ئەی گیان بەخێر بێن چۆنن؟ باشین. چۆنن؟ ئەو کورسیانەشمان بۆ ئێوە داناوە دواتر دانیشن باشە مەی زیتەڵەی هاوڕێمە. ئەمانەی دەست خۆش تەوار گیان چۆنن؟ بژی ئەوەی زیتەڵە هەڵگرن وەرن. نایەن نقڵەکەی من هەڵگرن؟ ئافەرین. گیان چەند جوانە چۆنی؟ باشی؟ جلوبەرگەکانیشتان زۆر جوانن. سەیری قژی چەند جوان دایەناوە چۆنن؟ ئافەرین بەخێر بێن. ئەوە ئێوە لە کوێوە هاتوون ماڵتان دوورە لێرەوە؟ با مایکەکەتان بمێ. ئێ. ئەدی تۆ ناوت چییە؟ من ناوم لۆرکێ من لە گەڕەکی ئاشتی ئەژیم. ئێ لۆرکێ ئەدی ئەی ئەوەنە دوور نی لە مایکەکە بە خۆمانەوە. هاوڕێکەی کەمان؟ من ناوم ئاخر زیتە. من ناوم هەنییە لە گەڕەکی ئاشتی ئەژیم. ئافەرین هەنی دراوسێن لۆرکێ. ئێوە بێکەوە هاتوون؟ نەخێر. ئا بەس دواتر بوون بە گروپێک بوون بە بەڵێ. هاوڕێ؟ زۆر چاکە. تۆ من ناوت چیە؟ ناوم ڕۆمانە لە شاری سلێمانی لەوێم. ئافەرین ڕۆمان گیان ئافەرم، هەر ڕۆمان بژیت. چۆنی؟ ڕۆمان باشی؟ زۆر چاکە. باشە. زۆر گەڕاون تەوار بزانە. ئاخر مایکەکە بگرێتەوە. لۆرکێ بەڵێ چۆنی؟ باشم. لۆرکێ زۆر گەڕاوی ماڵان؟ بەڵێ. ئەوە چییە بەدەستەوە؟ ئەمە عەلاگیەکە نوقڵی تیا. نوقڵە کۆ کردووەتەوە؟ بەڵێ. لە ماڵان؟ بەڵێ. ئەی ئافەرین ئەی تۆ؟ بەڵێ. ئەی چی ماڵان زۆر گەڕاوی؟ بەڵێ هەر ئەم سیانە بەیەکەوە بووین. بەیەکەوە بوون؟ بەڵێ. ئەی زۆر ئافەرین چاکە. دەستان خۆش بێ زۆرم ئەی پێ خۆشە دەستی یەکتان مناڵان. ئەگر کە ئەڕۆشتن؟ بەڵێ. هەر ئافەرین. بژین بۆی کە ون نەبن وایە؟ بەڵێ. زۆر چاکە. دەست خۆش هەر بژین. ئەی ئەم هاوڕێ جوانەمان کوا زەرفەکەی تۆ؟ ئەوەتانێ لەگەڵ جلەکانیشتا ڕێکی لەگەڵ جلەکانیشیان ڕێکی خستووە گەولێ. زۆر جوانە نقڵی زۆری کۆ کردوتەوە ئەی ئەمشەو هەمووی بەیەکەوە خۆی؟ نا ئافەرین ئافەرم هەر بژیت. بۆی نەخۆش نەکەوین. بەڕاستە؟ چونکە نەخۆشەکەوین باشە بۆ نەخۆشەکەوین ئەگەر هەمووی بێ زۆر بخۆین سەرماوە بێ. ڕاست دەکەی دواتر گەدەمان ئازار دروست دەکا وایە؟ ڕاست دەکەی. تەوار گیان زیتەڵە. باشە سەرماو نییە بۆ جلانەوە؟ نا زیتەڵا لەبەرئەوەی کە جلەکانم تۆزێ قوماشەکەی ئەستورن و بیریشم لەوە کردوتەوە کە ئەم شەو زۆر سارد نییە. ئەوە ڕاستەکەی ئەم شەو کەشەکەی خۆشترە. شەو تاریکە. ئەی گیان ئەی بەخێر بەخێر بێن. بێن بەخێر بێن بەراتی کە شەو تاریکە نوقڵێکتان نێمێ. بیانێنە بۆ لای منیش بیانێنە. دەست خۆش. بژیت. چۆنن وەرن نوقڵەکەی منیش هەڵگرن. چۆنی کچە جوان؟ ئەی تۆ چۆنی؟ باشن؟ چۆنن؟ زۆر سوپاس دەستی تۆ خۆش بێ بەخێر بێن زۆرم پێ خۆشە فەرموون ئێوەش دانیشن لەسەر کورسیەکانمان بۆ ئێوەمان ئامادە کردووە بەخێر بێن. بەخێر بێن. مایکەکەتان بینی خۆتان بناسێنن. من ناوم ئەنەسە لە گەڕەکی ئاشتیوە هاتووم. هەر بژیت یاخوا بەخێر بەخێر بێی. بێ ئەنەس گیان. من ناوم لینە لە شوقەکانی کورساتەوە هاتووم. ئێ ئێ یاخوا بەخێر بەخێر بێی. بێیت. من ناوم لیڤارە لە شوقەکانی ڕزگار سیتی ئەژیم. بەخێر ئێ بێن. بەخێر بێن بەخێر بێن زۆرمان پێخۆشە کە هەر یەکێکتان لە شوێنێکی جیاوازەوە هاتوون بۆ لامان ئەو ڕێگا دوورەتان بڕیوە بەخێر ئەی بێن. باشە گەڕەکەکەی من و تەوار خۆشە؟ بەڵێ. حەسانەکەی بەدڵتانە؟ ماڵتان لەم گەڕەکەی ئێمە بێ؟ بەڵێ. جا ئامادەکاری باشمان بۆ کردووە مۆممان داگیرسانوە نوقڵەکانمان داناوە شەو پێشەوە ڕۆژێک پێشەوە ڕۆشتی نوقڵەکانمان کڕی. ئێوەش وا بوون؟ ماڵی ئێوەش پێشتر خۆتان ئاماداکەن وایە؟ بەڵێ. ئەدی پێم بڵێ ئەم شەو خۆشە بۆ ئێوە؟ ئەی میوانی ترمانە و ئەی گیان ئەی گیان بەخێر بێن. چەند دڵخۆشە بم ئەم کۆمەڵە مناڵە جوانە هاتوون بۆ لامان. وەڵا تەوارەزانی گەڕەکەکەمان پڕ بوو لە مناڵی جوان جوان چۆنن وەرن نوقڵی منیش هەڵگرن چۆنن سەیر کە چەند جوان خۆیان گۆڕیوە چۆنی باش. باشی ئەی یاخوا بەخێر بێن بەخێر بێن. عافێتتان بێ هەڵیگرە تۆش. دەست خۆش. ئافەرین یاخوا بەخێر بێن. مایکەکە بیە بە هاوڕێ جوانەکانی کەمان با ئەوانیش خۆیان بناسێنن. من ناوم مینایە لە گەڕەکی دیلان ستی هاتووم. بەخێر بێیت. بەخێر بێیت. من ناوم لیدیایە لە ڕاپەڕینەوە هاتووم. لیدیا زۆر چۆنی؟ چاکە بەخێر بێی. من ناوم دارینە لە گەڕەکی مەجیبەگەوە هاتووم. ئێ یاخوا بەخێر بێن. من ناوم ئارێ و لە گەڕەکی تومەلیکەوە هاتووم. ئەی ئەی یاخوا بەخێر بێن ئافەرین هەر خۆشی. هەمووتان. هەر بژین زۆر چاکە زیتەڵە ئەزانی سەرنجی چی زۆر ڕایکێشام چی؟ کاتێک هاوڕێکانم هاتن بۆ لای ئێمە ئەوەی کە بۆم باس کردی وتیانەوە بەراتی کە شەو تاریکە ڕێک وابوو تەوار من خەریک لە ئەوەڵەوە لە دەم دەرچووتم بزانمەوەی کەچی باش بوو تۆ گوێ لێ نەبوو بەراتی کە شەو تاریکە بەراتی کە شەو تاریکە هەر بژین ئەجا لەگەڵیشیا زیتەڵە کاتێک نقوڵیان هەڵەگر یەک یەک هەڵیانەگر واتە بە چڵێک هەموویان هەڵناگرت بۆ ئەوەی کە بەشی هاوڕێکانی تریشیان بکەن. ڕاستەکەی بە پێی پێویستی هەڵیانەگرت وایە؟ وایە. ئەبێ ئێمە بە تەنیا پێنج دەنک نوقوڵ هەڵگرین لە هەر ماڵێک؟ نەخێر. ئێ ئەگەر وا بێ بێ بە فەردێ چکلێت و نوقوڵەوە بڕۆینەوە ماڵەوە وایە؟ وایە. کە جوانن. یاخوا ڕاستە. بەخێر بێن گەڕەکەکەی ئێمەتان ڕووناک کردەوە. یاخوا بەخێر بێن. بەخێر بێن. با مایکەکە بە تۆیە با پرسیار لە تۆ کەم لە ماڵەکانی تر چی وەرگر؟ بە هەمان شێوە نقوڵیان یا پێت یاخود هەنێ ماڵ هەیە لەوانەیە لاستیکت باتێ یان قەڵەمێ یان بڕە پارەیەک. بەڵێ وایە لەوانەیە هەندێک کات هەیە نقوڵ دەین یان چکلێت هەندێک کاتیش هەیە مەساسە و شت. ڕاست دەکەی تۆ حەزت لە کامیانە وەری بگریت؟ من چکلێتەکە باشترە. ڕاستە ئەی دواتر کە ڕۆژەکە تەواو بێ سەیریەکەیتەوە بزانی چەندێکت کۆ کردوتەوە ئەیان ژمێریت؟ بەڵێ. پێت خۆشە ژمارەکەی چەند بێ؟ زۆر بێت. زۆر بێت؟ بەڵێ. سا سا زۆر زۆرە زۆر زۆرە هەر بەشی زۆر یەکە ئەزانی سەر ڕۆژەکە ئەگەر ڕۆژی یەک دانە بخۆی وایە؟ ڕاستە تۆ ڕۆژانە زۆر شیرینیە خۆی؟ نەخێر. زۆر باشە ڕۆژانە شیرینی ئەخۆی یاخود دادناوە کە دووسێ ڕۆژ جارێک شیرینی بخۆی؟ زۆر بەکەمی. زۆر بەکەمی؟ بەڵێ. زۆر چاکە کەی تر قسەمان بۆ کە ئادی بێ بەم هاوڕێی تەنیشتی ئیستیان بۆ لای تۆ مینا پێم بڵێ دڵە خۆشە کە ئەمڕۆ لەگەڵ هاوڕێ جوانەکانە هاتووی کۆبووبیتەوە بەڕاست ئەی کەی تر لەگەڵە خوشک و براکانە هێناوە خوشک و برات هەیە بەڵێ ئەوان نەهاتوون ئەمڕۆ لەگەڵتا گەورەترن لە تۆ یاخود بچووکترن گەورەترن گەورەترن مینا ئەی تۆ ماڵی من و تەوارە ئەزانی پێشتر نا نەوەزانی ماڵمان لێرەیە؟ نا. بە سوتفە هاتی بۆ لامان؟ زوو بۆ لامان؟ بەڵێ. وەڵا من حەزەکەم زوو زوو بێن تەوار ئەی تۆ ئەڵێی چی؟ منیش زۆر پێم خۆشە بێت. ئافەرین. بەخێر بێن یاخوا. لۆرکێ وتم یەم بۆ لای تۆش مایکەکەمان بەرێ. بیگەێنن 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 ئافرم چەند باشە گیانی هاوکاریشیان تێ لۆرکێ ئێ ویستت چیم پێ بڵێ من هەموو کە ئەو شەوانەی من ئەو شەوانەی کە بەراتە ڕۆژی بەراتە من من ئەمێ لەگەڵ هاوڕەکان و خوشک و براکانمە بچم نقڵ بێنم ئەگەر نقڵەکەم زۆر بوو بەشی هاوڕەکانم و هاوڕێی مەکتەب و ئەم خوشک و براکانمێ. چەند باشە کەواتە تۆ دابەشێکی لەگەڵ هاوڕێکانتە زۆر چاکە دواتر منیش بەسەرهاتێکە بۆ باسەکەم لەسەر ئەو دابەشکردنە باشە بیرە چی بزیتەوە دەوار وتم بزانم فۆکە مەگاتەوە مۆمانە لێرە و بیان کوژێنمەوە ترسا مامزانی نقڵەکەی لە قوڕگ گیراوە جارێ نقڵ ناخۆم من زۆر باشە زیتەڵە پێت خۆشە چیرۆکێکتان بۆ بگێڕمەوە بە خۆشی ئەوەی کە کۆ بووینەتەوە پێکەوە ئارە وەڵا جا لەو باشتر پێتان خۆشە بێوەش زۆر چاکە منیش زۆرم پێ خۆشە بێ کەواتە بە باشی گوێ بگرن باشە بۆ ئەوەی مادەم کۆبووینەتەوە تۆزێک سوودیش بگەێنین بە یەکتری و زانیاری بین بە یەکتری باشە کەواتە زۆر بە باشی گوێ بگرن باشە؟ هەبوو نەبوو کوڕێک هەبوو ناوی هاوکار بوو. هاوکار گیانی هاوکاری زۆری تیا بوو لەبەرەوەی پێی خۆش بوو کە هاوکاری خێزانەکەی بکە و هاوکاری دایک و باوک و ماڵەوەیان بکات بۆیە بەیانیەک هەڵەسێ بە دایکی ئەڵێ پێم خۆشە کە ئەمڕۆ من بڕۆم نان بکڕم دایکیشی هەزاری ئەیاتێ بۆ ئەوەی کە هەشت نانی بۆ بێنێت باشە ئێوە نانەکڕم بۆ ماڵەوەتان سەمونەکڕی زۆر باش ئێوەش نانەکڕن زۆر چاکە هاوکاریش بە هەمان شێوەی ئێوە ئەڕوات نان بکڕێ باشە کە ئەڕوات لە ڕێگە ئەگەڕێتەوە نانەکانیشی پێیە لە ڕێگە ئەگەڕێتەوە زیتەڵا سێرەکات مەیلی هاوڕێی پاسکیلی پێ بۆ خۆی پاسکیل لێ خوڕێت. ئیتر هاوکاریش حەزەکا پاسکیلەکەی ئەو لێ بخڕێت بۆیە بە مەیلی ئەڵێ ئەڵێ مەیلی ئەتوانم پاسکیلەکەی تۆ لێ بخڕم مەیلیش ئەڵێ ئەی بۆ نا فەرموو فەرموو هاوکار گیان وەرە پاسکیلەکە لێ بخڕێ هاوکار بیری ئەچێتەوە نانەکە بەرێتەوە ماڵەوە ئەزانن نانەکە دائەنێ لە قەراغی باخێکە ئەڕا پاسکیلەکە لێخوڕێت دوای دە دەقە پێنج دەقەیەک ئەگەڕێتەوە سێرەکە نانەکەی لێ نەماوە. ئەی هاوار. ئینجا هاوکار زۆر زۆری پێناخۆشە لەبەر ئەوەی کە ئەڵێ نانەکە چی لێ هات هەر ئەگەڕێ سێری ئەملاولاکە نانەکەی لێ نییە. ئەبینێت مانگایەک ملی درێژ کردووە و بە هاوکار ئەڵێ ئەڵێ من خواردم هاوکار وام زانی بۆ منت دانا بەڵام پێی ئەڵێ هاوکار ئەڵێ خۆ من لەویا دامنابوو ئەویش دەڵێ منی ژوام زانی بۆ منت داناوە من خواردم ئیتر هاوکار ئەشڵەژێت و زیتەڵە پێ خۆشە چیرۆکەکە؟ ئەو مانگایە زۆر جوانیەتە بەر چاومە چە نانەکانە خوارێ هەر زۆر جوان ئەو ملی درێژ کردووە خواردێتی هەمووی هەر نانەکە عافێتی ئینجا دوای هاوکار ئەڵێ باشە کەواتە من چی بکەم چی بکەم باشە چی بکەم باشە ئەڵێ با بڕۆم بە دایکم ئەڵێم نانەوەخانەکە داخرابوو یان پێ ئەڵێم ئەڵێم نانەکانم لێکەوت و پیس بوو یان ئەڵێم ئیتر شت بیرەکات و ئەڵێ کە بڵێ ڕاستەکەی پێ نەڵێت ئەزانم تێگە بۆیە مانگاکەی هاوڕێی ئەڵێ نا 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 هاوکار وا نەکەیت لەبەرەوەی ئەوە کارێکی خراپە ئەبێ ڕاستگۆ بیت لەگەڵ ماڵەوە ئێمەی ئاژەڵیش بە هەمان شێوە ڕاستگۆین و لەگەڵ ماڵەوەیە ڕاستی بە یەکتری ئەڵێن بۆیە نابێت ڕاستگۆ نەبی بۆیە هاوکاریش بیرەکاتەوە ئەڵێ باشە دەی ئەڕۆمە ماڵەوە بە دایکم ئەڵێم ئەڵێم نانەکانم مانگاکە خواردێتی باشە ئیتر ئەڕاتە ماڵەوە بە دایکی ئەڵێ و دایکی تۆزێک خەمبارە بێ لەبەرەوەی کە ئەو ڕووداوەی بەسەر هاتووە و پێشی خۆشە بێ لەبەرەوەی کە ڕاستگۆیە لەگەڵ دایکە بۆیە دایکی پێی ئەڵێ ئەڵێ هاوکار مادەم ڕاستگۆ بووی لەگەڵما منیش پاسکیلێکت بۆ کڕم ئیتر هاوکاریش زۆری پێخۆشە بێ ئەڵێ با پاسکیلەکەم سوور بێت کاتە؟ لە برۆی حەزی لە ڕەنگی سوورە زیتەڵە تۆ بەڵێ وەکو من وەڵا تەوار چیرۆکەکە خۆش بوو تەواو بەڵێ بەس زیتەڵە با پرسیار سەرەتا لە تۆ بکەم تۆ چی فێر بووی لەم چیرۆکە؟ تەوار لەوە فێر بووم کە ئێمە ئەگەر شتێکمان کرد ئەبێ بە بە ئاگایی بیکەین نابێ هەرگیز خافڵ بین بۆ نمونە تۆ شتێک ئەیتە دەست من بەڵێ ئەڕۆم بۆ شوێنێ لە ڕێگا شتێکی جوانە بینم شتەکە بەدەستمەوەدا ئەنێم سەیری شتەکەکەم دوایی ئەوەی خۆمم بیرەچێتەوە لەبەرەوەی ڕەنگە ئەو شوێنە ون کەم یان نەزانم لە کوێ دامناوە دواییش فێر بووم کە ڕاستگۆ بم لەگەڵ هاوڕێکانما یان لەگەڵ خێزانەکانما لەگەڵ گەورەکانمانە. هەر بژی زیتەڵ زۆر بە باشی تێگەشتی ئەی چۆن پێم خۆشە بۆ گر بەس مانگاکە زۆر خۆش بوو بەخوا مانگاکە دانەکانی بوو کێ ئەو بەشەی ماوە کە باسی مانگاکەی تیا بوو با بۆمان باسکە بیە بۆ و هاوڕێبان ئەو کوردیە ئەو گوڵەکانی یاوە لەسەری ناو چی بوو؟ لین. لین. بەڵێ. لین ئادەی ئەو بەشەمان بۆ باس کە زیتەڵە زۆری حەز لێ بوو دووبارە بۆی بگێڕەرەوە. با پێ بکەنینەوە. ئەڵێت مانگاکە سەری درێژ کردووە و نانەکەی خواردووە. وەڵی زۆر خۆش بوو. زیتەڵە حەزی لەو بەشێ. مانگاکە یەتە بەر چاوەی کردەوە. مۆ. نانەکەی خواردووە. ڕێک هەمان شێوە بۆ زیتەڵە. ئەی تۆ لین چی فێر بووی لەم چیرۆکە؟ لەو چیرۆکەوە فێر بووم کە هەرگیز نابێت شتەکانمان بشارینەوە ئەبێ بە دایک و باوکمانی بڵێین. کەواتە ئەبێت تۆش بە هەمان شێوە ڕاستگۆ بی لەگەڵ ماڵەوەیە. ئەی ڕۆژێک بووە کە ڕاستێکیان پێ نەڵێیت و دواتر پەشیمان بیتەوە بڵێی ئەو ڕۆژە من ڕاست نەبووم لەگەڵتان بەڵام دواتر پێیان بڵێی؟ کەواتە هەمیشە ڕاستگۆ بووی؟ هەر بژیت با چەپڵێکی بۆ لێ بەین. هەر بژیت زۆرم پێ خۆشە. مایکەکە بین بە کێی تر بیە بەم هاوڕێمان. باشە با من شتێکە لێ بپرسم. زۆر چاکە. ئەگەر مناڵ ڕاستگۆ بێ کارێکی باشەکە یان کارێکی هەڵە؟ کارێکی باشەکە. ئافەرین ئەی باشە ئەگەر ڕاستیەکان لە خێزانەکانمان بشارینەوە کارێکی دروستە یان نادروستە؟ نادروستە. ئافەرین لەبەرئەوە پێویستە ئێمە لەسەر ڕاستگۆیی پەروەردە بین فێری ڕاستگۆیی بین لەبەرئەوەی ئەگەر ڕاستگۆ بووین هیچ کاتێک تووشی هەڵە و زەرەر و زیان نابین وایە؟ وایە. زۆر ئافەرین. ڕاستە هەر بژیت. مایکەکە بیە بە هاوڕێکەی ترێ با من پرسیاری لێکەم تۆ پاسکیلت هەیە؟ بەڵێ. ئەی لێ خوڕیت؟ بەڵێ. ڕۆژانە کاتت بۆ داناوە یاخود هەفتەی جارێک ڕۆیتە دەرەوە؟ هەفتەی جارێک زۆر بە کەمی بەکاری ئێنم. بە کەمی بەکاری ئێنی بۆچی؟ لەبەرەوەی کە لەبەرەوەی لەگەڵ قوتابخانە هاوڕێکانما دەڕۆم یاریەکەم لەگەڵ هاوڕێکانما و ئەوان پاسکیلیان نییە و لەگەڵ ئەوان یاریەکەم بەجێیان نایەڵم. زۆر با چاکە منیش هەر پرسیارێکی لێ بکەم بژیت. تەوار. فەرموو زیتەوە. باشە پاسکیل لەزانی لێ خوڕی وایە؟ بەڵێ. ئەی ئەتوانی چاوت ببەستیتەوە و سەرە ئاوا لێ بکەی کە پاسکیل لێ خوڕی؟ نەوەڵا. بۆ ئەکەوی؟ ئەرەوەڵا. ئافەرین ڕاستەکەی لەبەرئەوەی جادەکە لەبەر چاومان و نەبێ و سەرمان گێژە خوا وەکەوین وایە؟ وایە. کەواتە نابێ ئافەرین. وا بکەین. نا وا نەکەی. هەر بژیت زۆر چاکە. ئەم هاوڕێمان زۆر بە باشی گوێ گرت مایکەکەی بەرێ با پرسیارێکی لێ بکەم. چۆنی؟ باش. خۆش بوو چیرۆکەکەمان؟ بەڵێ. سوودی لێ وەرگرت؟ بەڵێ. دواتر توانی بیگێڕیتەوە بۆ هاوڕێکانی ترە؟ بیرت ماوە؟ نەخێر. بیرت نەماوە؟ بۆچی؟ خۆ تۆ زۆر بە باشی گوێتەگر ئیستا ئەڵێی نەخێر بەس ئیستا گەر پرسیاری لێکەم لەوانەیە زۆر زۆر باش جوابم بیتەوە با پرسیارێک لێکەم هاوکار چی کرد لەگەڵ دایکە ڕاستگۆ بوو یا ڕاستگۆ بوو باشە هاوکار لەگەڵ هاوڕێکەیە شتێکی هەبوو لی خوڕی ناوی چی بوو ئەوە پاسکیل پاسکیل باشە دواتر هاوکار نانەکە کێ خواردی ئێ مانگاکە. ئەوە نیە هەمووی ئەزانیت؟ هەر بژیت زۆر بە باشی گوێو گرتووە. ئێ با منیش پرسیارێکی لێ بکەم تەوار. فەرموو. بەس خێرا بێ وەڵام بەیتەوە باشە؟ کراسەکە و چەند قۆپچەی پێوەیە؟ دەی یەک بیژمێرە دوو خێرا بیژمێرە. سێ چوار پێنج شەش هاوکاری حەوت کە نێوەش. هەشت نۆ دە کاتەکە و تەواو بوو دەی وەڵامان بەرەوە چەند چوار ئەبی- ئەبی دانیشن بژێری. هاوڕێکان. تەوار بزانە چوارە. ئادی هەستە سەر پێم. پێنجە یەک یەک، دوو سێ دوو. چوار پێنج شەش حەوت هەشت هەشت دانە لەمبەر ئادەی نا، یەک کراسە دوو سێ سپیەکەی. چوار پێنج شەش ئا کراسەکەی ئەڵێی زیتەڵا ئێ، کراسەکە وتم کراسەکە و ئێ ئێ یەک و دوان و سیان و چوار ئێ، پێنج تەواوە ڕاستی کرد یا چەپڵی قامی بۆ لێبان. هەر بژی دەست خۆش. هەر بژین زۆر چاکە. تۆ یەکەم جار وتی ئادەی مایکەکەی بەرێ. دە چەپڵێکیش بۆ لێ خۆ قەیچێک. باشە پێمان بڵێ تۆ با پرسیاری ئەم شەوەی لێ بکەین زیتەڵە. دەی. زۆر چاکە. تۆ کە نوقڵەکانت کۆکەیتەوە دواتر لەگەڵ ماڵەوەیە دابەش یەکەیت ئەگەر ئەوان حەزیان لە نوقڵێک بوو بەڵێ ئەی ئەگەر حەزیان لە نوقڵێک بوو تۆش زۆر زۆرە حەز لێ بوو ئەیان نەیتێ بەڵێ هەر بژی چەند دڵی باشە زۆر زۆر مناڵانی ئێستا زۆر دڵیان باشە هەموو شتێک لەگەڵ هاوڕەکانیانە بەشەکەن وایە ڕاستە ئافەری زۆر باشە مایکەکە بە بۆ هاوڕێی تەنیشتە چۆنی؟ باشی. ئەدی بزانم نوقڵە چەند کۆ کردوەتەوە. ئەدی بیژمێرە لە ناویا. هەشت هەشت ماڵ گەڕاوی. بەڵێ. ئەی دوای ئێرە ماڵی تریشە گەڕێن؟ بەڵێ. ئافەرین. باشە پرسیارێکی لێ بکەم. فەرموو. کە هەڵوژەی ترشە خۆی دەموچاوت چی لێ ئادەی چی چی ئادی بیکەرەوە کە جوانە ئافەرین کە هەڵوژە خۆی دەموچاومان گرشە بێ وایە بەڵێ بۆچی برۆی ترشە ئافەرین ئادی یەکجاری تر بۆ بکەرەوە بەس بە جوانی ئافەرین یەک چەمەی قایمی بۆ لێ بە باشە با منیش پرسیاری لێکەم وتی هەش ماڵم کردووە و دوای ئەمەش ئەچم کۆمەڵێک ماڵی تر ئەگەڕێم بەتەمای ئەم شەو تا کاژمێر چەند بمێنیتەوە دە دا باشە ئەی دوای ئەوە ئەبێ بڕۆیتەوە ماڵەوە وایە بەڵێ نابێت زۆر دوا بکەون بەڵێ لەگەڵیشە ئەگەر زووتریش بڕۆیتەوە لەوانەیە باشتر بێت بەڵێ زۆر چاکە کێ تر پرسیاری لێ بکەین بیە بەم مایکەکە هەنی با پرسیاری ئەو لێکم پێت خۆشە بێ سیتەڵی هاوڕێم بەسەرهاتێکی خۆیمان بۆ بگێڕێتەوە زۆر زۆرم حەز لێیە منیش زۆرم حەز لە قسەکانی زیتەڵەیە کاتە گوێ بگرن با بەسەرهاتێکمان بۆ بگێڕێتەوە زیتەڵە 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 بەسەراتەکەمان بۆ باز ناکەی سەیری ئەو مانگە چەند جوانە زانی ڕاستەکەی ماشەڵڵا ماشەڵڵا زیتەڵە بەسەراتەکەمان بۆ بگێڕەوە پێمان خۆشە پێ نەکەنن باشە باش با بەسەراتێکی خۆشتان بۆ بگێڕمەوە لەسەر بەرات طبعا من هیچ کاتێک بەبێ باوکم ناچمە دەرەوە بۆ گەڕان تەوار گورج و گۆڵ ئەی چۆن گورج و گۆڵی باوکم ئێوە گورج و گۆڵی باوکم تا بینیوە نەخێر ئێ من بۆ هەموو شوێنێک لەگەڵەوە ئەچمە دەرەوە هەنێکیان نەیان بینیوە هەنێکیان بینیویانە بەڵام هەمان شێوازی زیتەڵەی هەیە زیتەڵەی کوڕی لەوە چێ باوکم ئەو کاتێک کە گەنج بوو لە تەمەنی منا نا ئێسا من مناڵم بەڵام بە گەنجی ئەو لە جێی من بەرنامی پێشکەشەکرد بەڵام ئێسا ناتوانێت لە بری ئەو من بەرنامە پێشکەشەکەم ئێ بڵێن ئێ ئێ وتان ئێ ساڵێکیان بەرات بوو تەوار بەڵێ ویستم بە تەنیا بڕۆمە دەر وتم ئیتر من گەورە بوو تەواو ڕۆیشتم چم بۆ لای هاوڕێکان گەڕەکەکە دوور و درێژ بوو ئەو کاتە ماڵمان لێرە نەبوو باشە گەڕەکەکەمان دوور و درێژ بوو جا لە هەنێ شوێن ماڵەکان گڵۆپی بەر دەرگایان نەبوو تاریک بووە ئا تاریک بوو بەڵێ تەواری هاوڕێ چی و بۆ بگێرمەوە ئۆه ئۆه چی ڕۆیشتم شەڕواڵێکم لە پیا بوو ئەڕۆیشتم ئەڕۆیشتە ماڵی هاوڕێکمان هەبوو لەسەر سوچی کۆڵانەکەی خۆمان زەویەکە بوو هێشتا نەکرابوو بە خانوو گەیشت بە ناوەڕاستی کۆڵانەکەەوە و شتێکی سپی بەرەو ڕووم ها وای کرد وە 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 تەوار نەمزانی چۆن ڕام کرد وتم بەس ئەوە زەی چی بوو سەگ بوو سەگ ڕام کرد بۆ شەڕواڵ لە قاچم گیر نەبوو کەوتم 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 هەموو سەردەس و ئەژنۆم برینار بوو ئیتر تەواری هاوڕێم لەو کاتەوە بڕیارم ماوە بە تەنیا نەچمە تەنیا نەڕۆی زۆر چاکە ئەی شکر باشی هیچ بەسەر نەهاوا لەخوا بەزیابێ ئەوە ئێستا نا ئەوە دوسێ ساڵ پێش ئێستا بوو زۆر چاکە کەواتە هاوڕێکانم نابێ بە تەنیا بڕۆن باشە ئیستا ئێوە زۆر چاکەکەن کە بە کۆمەڵ هاتوون و بوون بە گروپێک پێکەوە ئەگەڕێن و ماڵە و ماڵ بەسەرەکەنەوە ئەدەی مایکەکە بیە بەوە و پرسیاری هەیە من کە چوون بەرادم کرد دایکم لەگەڵ بوو. زۆر چاکە ڕاستەکەی هەنێک لە ئێوەش خێزانەکانیان بەشداری ئەکەن لەگەڵ ئێوەیا بۆ ئەوەی کە ئاگایان لە ئێوە بێ یاخود ئەگەر خۆتان تەمەنتان گەورەتر بێ ئەتوانن لەگەڵ هاوڕێکانتانە وەکو ئەمشەو پێکەوە بڕۆن. مینا چۆنی مینا ئەی تۆ بەتەنیا چیتە دەرەوە؟ بۆچی؟ بەری ئەترسم کەوم یان شتێکێکم ئەترسی وەکو زیتەڵە لێ بێ؟ مینا بەڵێ تۆ لە کۆترە ترسی؟ نا ئەی لە پشیلە؟ نا ئەی پشیلە ئەڵێ چی چۆ قساکە؟ هەر بژی ئادی بیکەرەوە ئافەرین ئەم پشیلەیەکی تۆزێک بێدەنە ئافەرین پشیلە شەرمنە زۆری حەز لە قسە نییە ئەزانی ڕاستە ئافەرین تەوار گیان ئەی باشە تۆ بۆچی بەسەراتێکی خۆشم بۆ ناگێڕیتەوە؟ پێتان خۆشە بێ؟ زۆر چاکە زۆر بە باشی گوێ بگرن باشە ئەم بەسەرهاتەی من زۆر خۆشە من زۆرم حەز لێ کە باسیەکەم زیتەڵە منیش بە هەمان شێوە کاتێک کە لە تەمەنی ئەم هاوڕێ جوانانەمانا بووم لەگەڵ خوشکە بچکۆلەکەم قسەشەکەی تۆش مناڵ بووی؟ بەڵێ منیش مناڵ بووم دواتر گەورە بووم زیتەڵ. من ئەو کاتە تۆم ناناسی کە مناڵ بوویە زانی ڕاستەکەی بەس من گورجوگۆڵی باوکتمە ناسی ڕاستەکەی من ئەروا بە گەورەی تۆم بینی ئەنجا زیتەڵە لەگەڵ خوشکە بچکۆلەکەمە ئەڕۆشتین باشە چەند باش گوێگرێ چەند جوانە هەر بژی پێکەوە ڕۆشتین بۆ ئەوەی کە نقوڵ کۆ بکەینەوە لە شەوی بەراتە باشە ئیتر وەڵا ڕۆشتین ماڵەوە ماڵ ئەگەڕاین کۆمەڵێک ماڵی زۆر زۆر باشمان کرد نزیکی کاژمێرێک لە دەرەوە بوون من زۆر زۆر هیلاک بووم و زەرفەکەشم پڕ پڕ بوو لە نقوڵ وتم بەخوا ناتوانم ئیتر هەڵیگرم با بە خوشکەکەشم بڵێم بڵێم زەرفەکەی خۆیم باتێت دڵنیام کە ئیسەی ئەویش قورسە چونکە گوناح بوو لە من بچووکتر بوو بۆیە پێم خۆش بوو هاوکاری بکەم زەرفەکەی ئەوم هەڵگر زیتەڵە سەیرەکەم هیچی تیا نییە. بۆ مێرو لە خواردبووی؟ نەوەڵا زیتەڵە زەرفەکەی کون ببوو داماوە. ئەی داماو کە گوناحە. ئیتر بۆ خۆی چی نقوڵی کۆ کردبوو ئەو کاژمێرە هەر هەمووی کەوتبوو. ئیتر ئەوەنە گوناه بوو دەستی کرد بە گریان وتی ئینجا نەشمانەتوانی هەموو ماڵەکان دووبارە بگەڕێینەوە زۆر زۆر گەڕابووین ماندوو ببووین. ئەو ماڵەکانیش خۆش نییە کە دووسێ جار بڕۆی وایە زیتەڵە بڵێن ئەمە هەر بۆ شیرینی کۆکردنەوە چکلێت کۆکردنەوە نقڵ کۆکردنەوە هاتوو ڕاستە ئیتر وتم با بڕۆینە ماڵەوە کە ڕۆشتینە ماڵەوە دانیشتین پێکەوە زەرفەکەم کردەوە هەموو نقڵەکانی یەک یەک دابەشمان کردو یەکیە بۆ ئەو یەکیە بۆ من تا گەشتینە کۆتایی و ئیتر ئەویش زۆر زۆری پێخۆش بوو کە من لەگەڵ یاد دابەشم کرد. ئەی ئافەرین سەیری ئەو خوشکایەتیە چەند بەهێزە. ئێوەش ئەم هاوڕێمان وتی لۆرکێ وتی منیش کە ئەڕۆمە ماڵەوە لەگەڵ ماڵەوەیە شیرینی و نوقڵەکان دابەشەکەم. ئافەرین ئەو کارێکی زۆر باشە ئەبێ لەگەڵ هاوڕێکانتا بەشی کەی لەگەڵ خوشکەکەتا لەگەڵ براکەتا بەشی کەن بەڵام ئەبێ هەمووشی بەسەرێکەوە نەخۆن وایە تەوار؟ ڕاستە چەند کەس لە ئێوە شیرینیەکان دابەشەکا لەگەڵ ماڵەوە با دەزەڵ بڕێ ئادەی هەر هەمووی ئەم هاوڕێمان دابەشی ناکا وابزانم دەسەڵ بڕی ئادی مایکەکەی بەرێ هەنێ جار دابەشیەکە هەنێ جاریش پێی خۆش نییە دابەشی کا وابزانم هەنێ جار دابەشیەکەم لە خوشکەکەم دابەشیەکەم بە دایکم با دابەشیەکەم بە خوشکەکەشم دابەشیەکەم زۆر جارانەکەیە کە دابەشی ناکەی ئەمشەو دابەشەکەی لەگەڵیانە بەڵێ. باشە ئێگەر کەمە کۆکردبێتەوە دوو نقڵە کۆکردبێتەوەی ئەوان بڵێن دانەیەکمان بەرێ بڵێ خۆم دوانم پێ دانەیەکی چیتان بەرێ. ئەیەم بۆوان من نایخۆم بۆ خۆم. ئەی ئافەرین سەیری ئەو دڵە باشەی کە کوڕە یەک چەپڵەی خاوی بۆ لێن. زۆر چاکە هەر بژیت. کەواتە پێم خۆشە کە کۆمەڵێک ئامۆژگاری زۆر باشی ئێوەش بکەین بۆ ئەوەی کە دواتر بیرتان بمێنێ کە گەورە بوون وەکو گورجوگۆڵی باوکی زیتەڵا ئەم شەوەتان بیر بێ هەروەها وەکو من کە ئێستا باسی مناڵیتان بۆ کەم و لەگەڵ ئەوەشە دواتر بۆ هاوڕێکانیشتانی باسکەن باشە؟ زۆر چاکەم من کۆمەڵێک ئامۆژگاریتانەکەم دواتر زیتەڵش کۆمەڵێک ئامۆژگاری زۆر باشمانەکە بەسەر سەر و بەسەر چاو چاو خۆش بێ زیتەڵە گیان گیان مایکەکەی بەرێ من کە ڕۆژی بەرات ئێ کە تەواو ئەبم من ڕۆژێ من کە بچووک بووم کە بچووک بووم ویستم لەگەڵ خوشکە بچووکەکەما بچم بەس. نەچوم وتم ئەو میوانمان بوو ئیتر منیش نەچوم وتم قەیناکە من ناچم لای حەزەکەم لای خوشکە بچووکەکەم ئەم پورزاکەم بم یاری لەگەڵ کەم بەس تۆزە نقڵم هەبوو ئیتر ئەویش حەزی لە نقڵ بوو یەک دانەم یا بە یەک دانەش بۆ خۆم ئیتر بۆ خۆمانی زۆر دڵخۆش بووین لە شەوی بەراتە. هەر بژین هەمیشە دڵخۆش بن زۆرم پێخۆشە کە لەبەر هاوڕێکەت و خزمەکەت دڵی ئەوت ڕاگرتووە و نەڕۆشتیتەتە دەرەوە لە بروی کە ئەو نەیتوانیوە هەر بژیت. هەرچ کاتێک کە هاوڕێک هات بۆ لات نابێ هاورێکت بە جێ بێڵیت و خۆت بڕۆی نقڵ بێنیت ئەبێ ئەویش دەست بگریت و بەیەکەوە بڕۆین. ڕاستەکات ڕاستەکات زیتەڵە هەر بژیت زۆر چاکە مایکەکە بیە بەو. من جا من کە مناڵ بووم شەوەکەی بەرات بوو کە لەگەڵ پورزا و ئامۆزاکانما بووم بەراتمان دەکرد کە هاتمەوە کە هاتمەوە ماڵ بەشمیان بەشیان هەر بەشی خێزانەکەشم دا. زۆر چاکەکەی هەر بژیت زۆرم پێخۆشە بەڕاستی ئێوە نمونەن باشە کێی تر بەسەرهاتمان بۆ گێڕێتەوە وەکو ئەم هاوڕێ جوانانەمان کەسی تر بەسەرهاتی هەیە بۆمان بگێڕێتەوە مینا مینا گیان، ئەدی بیە بە مینا. مینا مایکەکە. ئەوسا ئێمە ڕۆشتوو بوون بۆ بەرات ئێ. ئیتر براکەم دوور کەوتەوە لێمان ئەتر هەر گەڕان گەڕان ئینجا دێ و دۆزیمانەوە. ئا، ئەی لە کوێ بوو؟ براکەتان لێ ون ببوو ئەی لە کوێ بوو لە کۆڵانەکانی تر بوو؟ بەڵێ. ئێ. ئێ، ئەی دوای دۆزیتانەوە؟ بەڵێ. ئەی براکەو چۆنە شکور باشە ئێسا؟ بەڵێ. ئەی لە خوا بەزێ بێ. ئێ، براکەت لە تەوار. خۆت گەورەترە یان بچووکترە؟ گەورەترە. گەورەترە. گەورەترە چەند واتە مەتر؟ ئەمان ون بوون. چەند مەتر لە تۆ گەورەترە؟ یانزە. چەند؟ یانزە. یانزە. ئوی، کەم زۆرەکە. بەرزە. یانزە مەتر؟ یانزە مەترە. نا. یانزە ساڵە. یانزە ساڵە. وایە؟ یانزە ساڵە زیتەڵە. ئێ وامزانی یانزە مەترە. نا، نا، یانزە مەتر زۆر ساڵە. بەرزە. دەی ئەوە سەیری براکەی کە. ئاخر منیش بیرم کردەوە یانزە مەتر زۆرەکات. تا ئەوێ چێ؟ تا چەنێکە چێ؟ سەقفەکەی ماڵی خۆیان هەر بژی. تەوار بەڵێ. ئەی شتێکمان بیر چوو. چی؟ زین مناڵانە کەسیان گۆرانیەکی خۆشە زان بۆمان بڵێن. ئەوە چی بۆ هەموو دەستی هەڵبڕی زۆرم پێخۆشە هەر بژین لە کێوە دەست پێکەین با لەوە دەست پێ بکەین. سەدەی زان، ڕەوشت زانست پەروەردە، هەتوا نیزامی کوردە، مرۆڤ بە بیر و زانست، هەوڵدان، تەکان، توانست تێدەگا چۆن دنیای نوێ، سەردەکەوێ، نانەوێ، هەر ڕۆژە و داهێنانێ، جۆرە بەرهەمهێنانێ، زۆربوونی ئامێرەکان، گەشت بەرەو ئەستێرەکان، کۆمپیوتەر و ئینتەرنێت، نەزانین لە گۆڕ ئەنێت، هەنگاوی فۆتۆکۆپی، شۆڕشە دژ بە کپی، ئەمانە گشتی بۆ گەل، مایەی سوودن بۆ کۆمەڵ، مێژوو لە هەزارەی سێ، بە زێڕ ناومان بنووسێ. هەر بژیت زۆر باش بوو با چەپڵێکی بۆ لێ بەین کاتە هاوڕێکانم با بیکەین بەوەی کە با بڵین چوار چوار هاوڕێمان گۆرانیمان بۆ بڵێ دواتر من و زیتەڵە کۆمەڵێک ئامۆژگاریتانەکەین دواتر چوار هاوڕێکەمان گۆرانی بڵێ باشە زیتەڵە زۆر باشە تەواریان زۆر چاکە مایکەکە بیە بە هاوڕێکەی تەنیشت تۆش دە ساڵ بڕی بوو بەیان بەیان، اللە اکبر مەلا بانگدانە تاریکە و لێڵی بەری بەیانە مانگی بەجێماو لە سەفەری شەو زەردە لە ترسی قاس بە قاسپی کەو ئەستێرەی مەغریب بۆ قەترەی ئەمەل کسکە زەتکێتە ناو بەفری سەرکەل لە ڕێی لە ڕێی ئەو بەری شاخەکە دەنگی زەنگێ لە شوێنی ڕاوکەر تەقەی تفەنگێ وا بە تەواوی دنیا ڕووناکە هەر سحرێک ڕووتە سروشتیە زداکە لە جموجۆڵێتی چەشنی سەودای سەر لە درەختە داچنەی با سەحەر. هەر بژیت دەست خۆش. مایکەکە بیە بە هاوڕێکەی ترمان مینا سەرەی تۆیە. دەرچوونی پۆلی یەکەم وا لە پۆلی دووەمم یاخوا پیرۆز بێ لەمە خوێندنی ساڵی نوێمە من قوتابیەکی وریام گوێڕایەڵی مامۆستام قوتابخانەم خۆش دەوێ چونکە دڵ تیا دەستەوێ کەلوپەلی خاوێنم هیچ کاتێک نایان ژاکێنم هەر بژی مامۆستاکانم هاوڕێ زیرەکەکان. هەر بژیت خۆشت زۆر چاکە پۆلی چەنی تۆ مینا؟ دوو. دوو لە پۆلی دوو شەزیتەوە. ئێ بێ شعرەکە وا لێ بکات دەرچووی پۆلی دووەمم وا لە پۆلی سێمم ئەم ساڵ وای لێکە باشە ئەوە شعری پار بۆ زیتەڵە. شعری پار بوو بۆ ئەم ساڵیشە بێ. کاتە با بڕینە لای ئەو هاوڕێی ترمان. مین، ئای کە مین ڕەزا قورسە زۆر بەسام و بەترسا ڕقی لە من و تۆیە دوژمنی هەموو مرۆیە دەستکاری کەی هەڵەیە. باڤاڵانن بێژە جا لە هەر شوێن و کەمین ڕێژە نەک بتەقێ و بتکوژێ خوێن و پاکت بڕێژێ هەزار نەفرەتی لێ بێ جا لە هەر شوێن و جێ بێ. هەر بژی دەست خۆش. کەواتە ئازیتەڵە ئەم هاوڕێمان باسی مینی کرد پێم خۆشە باسی تەقەمەنیمان بۆ بکەی لەم شەوەیە ئامۆژگاری تۆ چییە بۆ مناڵەکان؟ مناڵەکە خۆتان نەزانن شەوی بەرات شەوێکی زۆر خۆش و تایبەتە ئەبێ ئێمە بە خۆشی بەسەری بەرین وایە نابێ بە شتی بێمانا و شتی ناخۆش شەوەکەمان بەسەر بەرین ئەبێ بە شەوی نوقڵ و شیرینی بەسەری بەرین لە بری ئەوەی کە یاری بە تەقەمەنی بکەین لەبەرەوەی تەقەمەنی شتێکی ڕێگە پێدراو نییە خەڵک بێزارەکەی، مناڵان بێزارەکەی، گەورەکان بێزارەکەی، ڕەنگە هەندێ جار بە خۆشمانا بتەقێ و دەست و شتمان بسووتێ، وایە تەوار؟ زۆر ڕاستە زیتەڵە. لەگەڵ ئەوەشا لەوانەیە وەکو ئەو بەسەرهاتەی منیان لێ بێت، وەکو چۆن خوشکەکەم زەرفەکەی کون بوو، دواتر نوقڵەکانی زۆری لێ کەوت. بێتاقەت بوو، بەڵێ. ڕاستە. لەبەرئەوە نابێت تەقەمەنی بەکار بێنین لەو شەوەیا. ئەوەی بەکاری بێنێ منیش لێ عاجزم و قسەی لەگەڵ ناکەم. زۆر چاکە. دواتریش بیرتان نەچێ لەو شەوانەیە هەرگیز نەکەن بە تەنیا بڕۆنە دەرەوە بۆی وەکو من سەگەکە ڕاوتان نەنێ باشە ڕاستە کازی تڵ هەوڵ بەن لەگەڵ گەورەکان چاویان لێتان بێ کاتێک ئەچنە دەرەوە بۆ بەران دواتریش ئەوە لەگەڵ هاوڕێکانتانە بڕۆنە دەرەوە بە گروپ گروپ باشە هەر بژی زیتەڵە کاتە با فەرموو زیتەڵە بیریشتان نەچێ بەسەر شۆستەکانا بڕۆن بەسەر شەقامەکانا نەڕۆن ئەوە باشە؟ زۆر گرنگە. لەبەرئەوەی شۆستەکان موڵکی مرۆڤەکانە بەڵام شەقامەکان موڵکی شۆفێرە باشە؟ کەواتە ئەبێ ئاگاداری ئۆتۆمبیلەکانیش بن لەو شەوەدا بۆ ئەوەی چونکە تاریکیشە و جلی زۆر ڕەشیش لەبەر مەکەن بۆ ئەوەی کە دیار بن باشە ئاگاتان لە یەکتری بێ و بە کۆمەڵیش بڕۆن. دەست خۆش زیتەڵە کەواتە با بڕۆینە لای ئەم هاوڕێ جوانانەمان چوار هاوڕێی ترمان گۆرانیمان بۆ ئەڵێن وایە؟ دەی با لە تۆ دەست پێ بکەین ئەڵا با چەپڵەی بۆ لێبێن وانە و شەو سوون بوون شادم بە هاژە ڕووباری بافین سوورم بە شەپەی شاپۆلی زیوین نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆز هەر بژیت تۆ زانی کەی نەورۆزە؟ چەنی مانگ چەنی سێ مانگی سێ چەنی سێ بیستوەکی سێ هەر بژی دەست خۆش ئافەرم ئافەرین هەر بژی جلوبەرگی کوردیت کڕیوە زۆر باشە خۆت ئامادە کردووە وەکو ئەمشەو زۆر چاکە هاوڕێکەی ترمان با گۆرانیمان بۆ بڵێ ئیستێمە لای تۆش باشە جەژنە جەژنی کوردستانە جەژنی نەورۆزە بە تیشکی ئاگر ئەنووسم جەژنە پیرۆزە کیتر لە بەرێتی بڵێتەوە چاوەکی ئاگر هێز و گیانمە باوەڕی بەرزی کوردستانمە سەیری کەن سەیری کەن سەیری کەن شاخ و دەشت و شار و گوندم تاوی سەندووە گۆڕی مەرگی دوژمنانم لێ هەڵکەندووە شاخ بە دڵ بانگەکەم سەربەرزیم ئەوێ کوردستانە جێی شێرانە ئەبێ سەرکەوێ مای شانازیمە پسووتێم و نەمێنم بە ڕووناکی لەشم پەردەی شەو ئەدڕێنم. هەر بژیت زۆر خۆش بوو زۆرم بەدڵ بوو هەر بژیت. مایکەکە بیە بە لۆرکێ وەڵا ڕاستەکە با ئەویش بۆمان بڵێ گۆرانەکە ئیسە لۆرکی ئەمە لە بۆ لاواز ماڵی سمۆرەخانە لە ماڵی سمۆرەخانە تەقەی دەرگایە کێوە من داپیرەم ڕۆڵە گیان دەی بیکەنەوە دەرگا بە خێرایی ڕەنگە دیارەی ڕێوی تەڵەکە باس دەرگاکە ناکەینەوە. هەر بژی باشە بۆچی دەرگاکەیان نەکردەوە لەبەرەی دایکی نییە ڕێوێکەیە دواتر ڕێوەکە ئەیان خوات کاتە نابێت ئەگەر خۆمان بە تەنیا لە ماڵەوە بووین یەکسەر دەرگاکە بکەینەوە لە کەس ناکەینەوە لۆرکێ سەری تۆیە لە کۆتاییە مەسای دڵسۆز بڵێ مامۆستا بژی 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 هەر بژی هەر بژی ئەو چرایە وەک دایک و باوک وایە بە ناسکی و بە خەندە دەڵێن هیوام بڵندە ئێوە هەموو تێبگەن بۆ نیشتیمان پێبگەن. هەر بژی. تاریکە. کەواتە ئێستا نۆرەی زیتەڵێ مناڵەکان وایە بۆ ئەوی کە گۆرانی بەراتمان بۆ بڵێ چونکە هەموومان گۆرانیمان وت زیتەڵا سەری تۆیە. گۆرانی چی بۆ بڵێم تەوارگیان؟ ئەم شەو شەوی بەرات. باشە دەی. یەک دوو سێ. ئەم شەو شەوی بەراتە شەوی خۆشی و خەڵاتە وا مناڵانە گەڕێن دەست بە دەرگاوە ئەنێن ئەم شەو شەوی بەراتە شەوی خۆشی و خەڵاتە. هەر بژیت زۆر زۆر دڵم خۆش بوو هاوڕێ جوانەکانم کە ئەمڕۆ پێکەوە کۆمەڵێک گفتوگۆمان کرد و زانیاریمان وەرگرت لە یەکتری و چاومان بە ئێوە کەوت زۆر زۆر دڵخۆش بووم زیتەڵە ئەی تۆ؟ وەڵی تەوارگیان منیش زۆر زۆر دڵخۆش بووم لەبەرەوەی ئەمشەو گەڕەکەکەمان زۆر ئاوەدان بووە بەم مناڵە ئازیزانە بەڕاستی بۆمان دەرکەوت کە مناڵان ئێمەیان زۆر خۆشەوێ ئێ ئیتر گەڕەکەکەی ئێمەتان زانی و ماڵی من و تەواری هاوڕێشتان زانی وایە؟ ڕاستەکە ئەو ماڵی تەواری ئەتوانن هاوڕێ سەردانمان ئەمەش بکەن. ماڵی منە ئیتر هەر کاتێک هاتنە تاخەینە سەر سەر و سەر چاومان. هەر بژین بەخێر بێن باشە زۆر چاکە مناڵە جوانەکان مادەم کۆبووینەتەوە پێیان بڵێم زیتەوە پێیان بڵێ با دڵیان خۆش بێ. دیاریەکمان هەیە بۆتان پێتان خۆشە بێ؟ دواتر ئەو دیاریە بە خۆشحاڵیەکی زۆرە ئەتوانن بەکار بێنن چونکە دیارێکە پێگاتوە لە محفەزە و قەڵەم و لاستیک و قەڵەمدان و دەفتەری وێنە و کۆمەڵێک پێداویستی قوتابخانە کە ئێوە سوودی لێوەرەگرن و لێرەشەوە زۆر زۆر سپاسمان هەیە بۆ ڕەندگەلەری بۆ دابینکردنی ئەو دیاریە جوانانە بۆ هاوڕێ جوانەکانم. بەڕاستی سوپاسیان ئەکەین لەبەرئەوەی دیارییەکان جێگەی خۆی ئەگرێ و بۆ مناڵان زۆر گرنگە لەبەرئەوەی ساڵی خوێندنە و مناڵان ئەتوانن سوودی لێ ببینن وایە؟ ڕاستە. سوپاس بۆ ڕەندگەلەری بۆ دابینکردنی ئەو دیارییە جوانانە لە شەوی بەراتە بۆ هاوڕێکانمان. زۆر زۆر سوپاسیان ئەکەین. مناڵەکان ئێستا بۆتان ئێنم باشە؟ با بچم بۆتان بێنم. ئەی دەست خۆش تەوار گیان. پیرۆزتان بێ. تەوار. بەڵێ زیتەڵە. خەڵاتی تیایە بۆ من؟ زیتەڵە دواترە یەم بە تۆ با هاوڕێکانمان لە پێشا بیان نەمێ. زۆر باشی ژێنان بەشی هەمووی کرد. وەڵا دەستت خۆش بێ ئافەرین. کەواتە زیتەڵە با ئەمشەو کۆتایی بە شەوەکەمان بێنین. مناڵەکان بەڕێکە با بڕۆن و بە بۆ خۆیان نوقڵ و شیرینی کۆ بکەنەوە. ڕاستەکەی دڵنیاشم کە ئیستا پێیان خۆشە کۆمەڵێک ماڵی تر بکەن. کەواتە هاوڕێ جوانەکانم ئێوە توانن بڕۆن. دەستان خۆش بێ. شەوتان شاد. خواحافیزتان بێ. خواحافیز. شەوێکی خۆش بۆ هەموو لایەک. خواتان لەگەڵ. خواحافیز. خواحافیزتان بێ هاوڕێ جوانەکانم بەڕاستی زۆر خۆش بوو. زیتەڵاوە ئەگریت؟ ئارە وەڵا زۆر ناخۆشە مناڵەکان بەجێیان هێشتین تەوار. ڕاستەکەی منیش تۆزێک بێتاقەت بووم بەس زیتەڵە قەی ناکا. گەڕەکەکەیان چەند چۆڵ کرد. یەنەوە زیتەڵە یەنەوە بۆ لامان. ئێ ئافەرین تەوار گیان بەڕاستی چیرۆک و بابەتەکانت زۆر خۆش بووە زانی. بەڕاستە زۆر باشە. تەوار شەوێکی خۆش بوو بەسەرمان برد. ئەرەوەڵا شەوێکی زۆر زۆر خۆش بوو. وەڵایی بەلای منیشەوە زۆر زۆر تایبەت و خۆش بوو. دڵنیابە یادگاریەکی زۆر خۆشیش ئەبێ بۆ هاوڕێ جوانەکانم. بە دڵنیاییەوە بۆ من و تۆش. و بە هەمان شێوەش بۆ هاوڕێکانم کە ئێستا سەیرمانەکەن بە هیوام کە سوودتان بینیبێ لە بەرنامەکەی ئەمشەومان. ئەوە سەیری چیە کە هێراوە ئەو سەیرە. لەگەڵ هاوڕێکانی تریشمان قساکەم زیتەڵە. هاوڕێکانی تری تەوار چۆنن؟ کاتە زیتەڵی هاوڕێم با ماڵاوایی بکەین لە هاوڕێکانی تریشمان. تا بەرنامەیەکی تری تایبەتی من و زیتەڵە بە خواتان ئەسپێرین و شەوتان شاد. خواتان لەگەڵ بەراتێکی خۆش. بەراتێکی خۆش شەو شاد. خواتان لەگەڵ. منیش هاتوومە دەرگات کە بەرم کەوێ بەرات منیش هاتوومە دەرگات کە بەرم کەوێ بەرات بەراتی من جیایە بەراتی من جیایە نە فلتە و نە خورمایە ئەمشەو شەوی بەراتە ئەمشەو شەوی بەراتە شەوی خۆشی و خەڵاتە ئەمشەو شەوی بەراتە شەوی خۆشی و خەڵاتە وا مناڵانە گارێن دەست بە دەرگاوانێن وا مناڵانە گارێن دەست بە دەرگاوانێن ئەمشەو شەوی بەراتە شەوی خۆشی و خەڵاتە.